امریکا هەڵ بژاردنی ئەنجومەنی پارێزگاکانە دەمانەوێت لە گۆشەیەکی دیکە هەر لەسەر ئەم بابەتە قسە بکەین لەگەڵ بەڕێز چیای تەیموور سەرۆکی لیژنەی وەرزش و لاوان لە پەرلەمانی عێراق قسە دەکەین لە ستودیۆ دهۆک بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵ ئێمەدایە کاک چیای سڵاوت لێبێ ئاماژەم بەوەدا کە لەژێر هەوڵەکانی جەنابت و فشاری جەنابتان وەکو سەرۆکی لیژنەی وەرزش و لاوان لە پەرلەمانی عێراق لەگەڵ سەرۆکی حکومەتی عراقی محەممەد شیع سودانی قسەتان کرد و تایبەت بە یانە کوردستانیەکان ئەوانەی کە لە پارێزگاکانی هەولێر دهۆک و سلێمانین گەیشتن بەکوێ چیتان کرد ئایا هاوشێوی یانەکانی دیکەی عراق ئەم پارەیە یانە کوردستانیەکانیش دەگرێتەوە بەیانی جەنابت و بەیانی جەنابی کاکە کار هەردوو هەکار خێر و خۆشی بیت بەیانی هەموو کوردستانیان بەیانی ڕژدی و خوڕاگری و چالینج ئی ئەمرۆ کە ئەستیحقاقێکی زۆر گەورە لە پێشمانە ئەوش بەشداریە لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگاکانی عێراق کە چامە لێیە خەڵکی ئێمە بە گرووتینێکی زۆر بە ورەیەکی زۆر هەموویان لەسەر سندوقی دەنگدان ئامادە بن و دەنگ بە لیستی ١٩٧ پارتی دیموکراتی کوردستان بدەن بۆ ئەوەی مافەکانیان زابە بکەن لە پارێزگای بە تایبەتی کەرکۆک و ینەینەوە پارێزگاکانی ترش هەڵ ئەوەی ڕاستە وەکو جەناب دەزانی ئەوە یەکەم جارە ئەم ساڵە پرۆسەیەکی نوێی ئەوش دەوری پێ دەڵێن نجوم واتە پێشەگیرەکانی عێراق بەرپا کرا تەطبیق کرا هەر زۆر خەبەر هەبوو کە هەر یانەک بڕێکی پارە وەکو شایستە وەردەگرن لە حکومەتی عێراق طبعاً هەموو ساڵێ شتێکیان وەردەگرت یانەکانی کوردستان بێبەش دەبوون لێ ئەمن هەر زۆر دەوام کرد کە هەموو یانەکان وەزم نیوانەش یانەکانی کوردستان ئەو شایستانە وەربگرن لە یەکی دا پێشی خۆل دەست پێ بکات نوسراوەکە ماڕاستەی بەڕێز محەممەد شایع سودانی سەرۆکی ئەنجومەنی نوێران کرد گوتم هەر چوار یانەکانی کوردستان دەبێت بێبەش نەبن ئەو بوو لە هەنگاوی یەکەم ئەوانە سێزدە یانەی کە پێ دەڵێن یانەی موسسات سەر بە وەزاراتن یەک و چوار ملیار یاندا یانەکانی تری ئەهلی هیچیان پێ نەدرا سێ لەوانە ی خاڕۆی عێراقن مەسەڵەن نەجەفە کەربەلا قاسمە ئەو هەر چوار یانەی کوردستانشیان لەگەل لە قۆناغێکی تر دیارە گلەیان کرد بوو لە ئیجتیماعێکی تری مەجلیس وزەرا بڕیاریاندا ئەو هەر سێ یانەش لە بودجەی پارێزگاکانی خۆیان ١٣ ملیار بوو تەقسیم بکرێت ئەگەری هەیە لە داهاتوو ئەمە جێبەجێ بکرێت وایە ببێتە بڕیارێکی فەرمی یانە کوردستانیەکانیش ئەو پارە وەربگرن ئەو ٤ ملیارە بەڵێ ئەمن لە پازدەی یازدە نوسراوەکە ماڕاستە کرد لەو ئەخیرە گەشت بوو دەستی بەڕێز محەممەد شایع سودانی گوتم ئەوانە قەدرێکی زۆرە چونکە یانەی کوردستان هەر چوار یانەی کوردستان نەوروز و هەولێر و دهۆک و زاخۆ لە هەمووان وەسعی مالیان خراپترە پێویستیان بە یارمەتیە ئەگەر بەم شێوە بی لەوانە ئەوانە فکر لەوە بکەن کە خۆیان بکێشنەوە لە ئەو خۆڵە ئەو وەختەش خۆڵەکە بە تەواوی لەناو دەچێت چونکە چوار یانە و هەشت و دەورش ڕۆشتینە سەح ببن ئەکید دەبێتە مایە ئەوە کە ئەو خۆڵە تێک بچیت ئەوەش سومعەتی عێراق لە بواری وەرزە بەڵێ دەمەوێت ئەمڕۆ کە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ئەمە بکەمە دەرفەت ئەم پرسیارە بکەم ئایا حکومەتی عراقی بەبێ جیاوازی بۆ پارێزگاکان لە ڕووی وەرزشیەوە خزمەتی کردووە واتە پارێزگایەکی شیعەنشین لەگەڵ پارێزگایەکی سونەنشین هەمان خزمەتیان کراوە بۆ نمونە ئەو خزمەتەی لە ژێرخانی وەرزشی شارێکی وەکو بەسڕا کراوە لە شارێکی دیکە وەکو مۆسڵ کراوە لە شارەکانی دیکە هەمووی بەبێ جیاوازی کراوە یاخود مەزهەب ڕۆڵی هەبووە والله اكيد اوانات شتيك انا هي ميزانيه كبيره تطوير اقاليم هيك رجاي دارشتو كاني خوان بارول دغران يتر برنامج مركزي شيا وزاره ورشلوان بروجي جيرخاني ورزشي دروز دكات بس شوي كي گشتي خراب نيه يعني ما استا بو او بلين راستا ياري جاي كي استاديو استاديو مكي مدرن
جي 65000 نفری اوی پدرن جز النخلاله بصره درست کرایه ایک لایستال بغداد شو درست دکن لطاجیات هرچند گرفتی تدایه تواب نبویا لموصل شی مدینه ریاضی اک شاری کی ورزشی درست دکرید لجر درست کردن دا لا تکنیش درست دکرید لا انبارش درست دکرید اوی انسان سیری دکت نمبینیه که او جیوازیه بید هر پارزگاه بپی او بجه بو تقسیز دکرید اینجا بلان بشوی که گشتی جرخانی ورزشی عراق زور لوازه یعنی اوانا کر همو شر تواب ببن راپورت که او پیشی ده سال شاری که وکو موسکو که سات یاری گای لیبو 98 هولی ملتی پرپس اوی متعدد الاغراض اوی باسکا و بالا و تینس و همشتی لیده کرد لیبو دی گوت گرفته لکمی جرخانی ورزشی شاری که وکو بغداد که عاصمه عراق 8 ملیون نفری لیده جید یاری گای که زور کنی های ملعب شعب کلبنکیان کابرای که ارمانی بو درستی کربو قاعی کی شعبی شایا هیچ تری پیو دیاری یعنی سبعین هر استقاقی کی عراقی ها بید بطولی آسیا غرب آسیا بطولی عربی بلد. عراق او توانای نیا که بتوانید میوانداری او حدا سبکت بجوانی بله که تیای تیمور سرو کلیجنی ورزشو لاوان لپرلمان عراق سپاس بود تو ام بیانی لگل ماموی والامی پرسیارکانی مده